ئەگەرچی من لە چاوانت دەمێکە کەوتم و دوورم، لە مەیخانەی خەیاڵتدا بە قوربان مەست و مەخموورم. ئەکەی من ئەم کە بۆچی وە لە هیجرت دڵبریندارم، لە چاوانت بپرسەوە بە زۆر کردوویە مەجبورم. لە زەردی مەیلەکەت گیانە مەترسێنە دڵی عاشق، کە ڕۆژێکم لە دنیا بێ من هەر چاوەڕێ سوورم. ئەگەر بردت ئەتۆ سەبر و قەرارم، مفتە نەمداوە منیش بردم خەم و دەردت لە بادی شادی و شورم. هەتا پێچکارەکە بیبە لە من دووری کە چاوانت، خەیاڵت بەسمە بۆ دەرمانی دەرد و قەلبی ڕەنجورم. ئەگەر 100 ساڵی تر مەیلت بکا مەیلی دڵی تەنگم، جگات هەر قەلبی بڕوێنەوە سەرەت چاوانی بێ.